کەس وەگێ مێ، یاخوا کەس وەگێ مێ باری لار نەبێ، باری لار نەبێ، باری لار نەبێ. موحتاج بە ماچی، موحتاج بە ماچی کۆنە یار نەبێ، کۆنە یار نەبێ، کۆنە یار نەبێ. ئازیز کارەکە و بێوەفایی بوو، بێوەفایی بوو، بێوەفایی بوو. لە بەینی ئێمە، لە بەینی ئێمە کوا جودایی بوو، کوا جودایی بوو، کوا جودایی بوو. یاخوا هەر شەو بێ، یاخوا هەر شەو بێ، ڕۆژ نەبێتەوە، ڕۆژ نەبێتەوە، ڕۆژ نەبێتەوە. دەمم لە دامی، دەمم لە دامی، یار نەبێتەوە، یار نەبێتەوە، یار نەبێتەوە. ئازیز کارەکە و ئازیز کارەکە و بێوەفایی بوو، بێوەفایی بوو، بێوەفایی بوو. لە بەینی ئێمە، لە بەینی ئێمە کوا جودایی بوو، کوا جودایی بوو، کوا جودایی بوو. ئای دەڕۆم بۆ سافەر زۆرم پێ ناچێ، دەڕۆم بۆ سافەر زۆرم پێ ناچێ. هەتا دێمەوە تاقاتێ ناچێ، هەتا دێمەوە تاقاتێ ناچێ. نەمزانی وەڵگیان نەمزانی، نەمزانی لەکوێ میوانی، نەمزانی تۆش بێ پەیمانی. ئەوە دیاری خۆشی برای بەڕێز کاکە دیاری حاجی عەلی خەرەجانی و بڕیاری حاجی حسێن و کاکە ڕێبینی وەستا عەلی و سەرمەندی فاروق زەڕەنگەر و کاکە ئاری حاجی عەلی تایبەت. ئەری ئەو دەسم دێشێ چاک نابێتەوە، ئەو دەسم دێشێ چاک نابێتەوە. یارم تۆراوە بۆ ئاش بێتەوە، ئەو گوڵە تووراوە ئاشنا بێتەوە. نەمزانی وەڵگیان نەمزانی، نەمزانی تۆش بێ پەیمانی، نەمزانی لەکوێ میوانی. ئای بۆ دڵێ دامێ بۆش پەشیمانی، باوەڕم پێت کرد کوێر بووم نەمزانی. ئەوینداری تۆ بۆچی نەیزانی، لە لای دیارێم بۆ خەرەجیانی. ئای بەزەم جارە، بەزەم جارە ئاشتم کەراوە، بەسەم جارە بەسەم جارە یادم کەرەوە ئای بەسەم جارە بەسەم جارە ئاشتم کەرەوە بەسەم جارە بەسەم جارە یادم کەرەوە.